هەموو تەحدید کرد، یعنی تا کابرای عارەبانچی ئەو حەدیسە لە کوێ هینایە، کێ ڕیوایەتی کردیە، تاریخ وەفاتی ئەو کەسە چەندە، هەمووی دیارە. ئێستا علمێکمان هەیە پێ علمی ڕجال، هەرچی حەدیثی ڕیوایەت کردیە تاریخ حیاتی نووسرایە لە بدایەتی ولادەتە تا وەفاتی. هەر کەسێک لە علمی ڕجال نەبوو ئەو حەدیثە وەرناگیری. یعنی نیمانە حەدیثەکمان نییە بری فران کەس لۆیە زۆر جار وێ جێتان لێ دەبی یان لە کتاب دەخینەوە لە بنی نووسرایە فی سەنەدی مەجهول. مەجهول دەزان یعنی چ؟ ئاخە یعنی چ؟ پێم برێ کەسێک لۆم ڕوون کاتەوە، یعنی مەبەستی کەلیمەی المەجهول یعنی چ؟ ها؟ ايه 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 ئەو مستەڵەحە لەم وەگرە وەخت خۆ لە کولی دەرسم شەرحەکە گوت کاکە ئەم جارە تاقەتم نییە پێدان برێم وە نییە کە گوتم ئێ یعنی شتە شکە برێنەوە هەو نییە دروستە تەماشاکە حەدیثی مەجهولمان یعنی کە دەلێن ئەو کابرایە نادیارە و قسەکە تەواوە، طبعا ئەوە تەرجەمەیە بەس مەفهومی شتەکە نییە. حەدیثێکمان هەیە لە ئیسنادەکەی نووسرایە محەممەد، خلاص هیچی تکە نییە. محەممەد کوڕی کێی کەس دیار نییە. محەممەد لە چەند ویلادەت بوو نییە، لە چەند وەفاتیتی نییە، لە کوێ دەرست خوێندیە نییە، تەڵەبەی کێی نییە. تەو محەممەدە کێیە؟ کەس نایناسی. هەناوەک پەیدا بوو لەناو ئیسنادەکەی بە تاقی تەنێ محەممەد، بەبێ ئەوەی ئیسناد بدرێ وەلای هیچ کەسێک. یان حەدیثێک دێ دەڵێ حدثنا فلان فلان، کاتەش دەگاتە عن رجل حدثنا فلان، ڕاوەست کاک ئەو پیاوە چێ ئێستا؟ ئەو پیاوە چێ لۆم بەیان کە ئەو پیاوە عن رجل ئێدا حەدیثەکەت ڕۆی زایە. دروستە؟ ئەو مەجهولە، یعنی لە ئیسنادی حەدیث ئەمە نابی شتی وامان نەبی، هەمووی دەبی ئەوها ڕوون بی. دروستە؟ لۆیە علمی ئیسناد هەندێک لە عولەما فەرموویانە علمێکە خوا منەتێکە کردیتی بەسەر ئومەتی محەممەد صلی الله علیه وسلم، تایبەتمەندیە لە بۆ ئومەتی ئێمە. ئومەتانی دی هیچ ئیسنادیان نییە. لە هەموو دینەکان بڕۆ تەماشاکە علمی ئیسناد نییە. یعنی قسەیەک کە پێغەمبەر کردی صلی الله علیه وسلم 1400 ساڵ کە گەیشتە بە ئێمە ئیسنادمان هەیە، هەتا ئەگەر ڕوا دەگەویتەوە ئەوێ کن پێغەمبەری صلی الله علیه وسلم. باشە؟ ئێ.